چمپیۆنز لیگ گەیشتووەتە پێش کۆتایی و ترسێکی زۆر هەیە کاتێک یاریەکانەکرێت. ترس هەیە کە یوفا تۆڵە لەوانە بکاتەوە کە سوپەر لیگیان دامەزران. ترس هەیە کە شتەکان لە بەرژەوەندی پاری سان ژێرمان بێ. ترس هەیە ریال مەدرید کە خاوەنی بیرۆکەی سوپەر لیگە و سەرۆکەکەی سەرۆکی سوپەر لیگ بوو ترس هەیە لەم قۆناغەیە دەرنەچێت. هەموو شتەکان لەژێر دەستی یوفایە، بەڵام با ببینیم بزانی سێشەمە و چوارشەمە چییە، چی ڕوودا، پێشبینیمان چییە بۆ بارودۆخەکە، یاریەکان چۆنە بێ. هەر ڕووداوێکیش ڕوویدا، دوای یاریەکە قسەمانە بێ لەسەری. بەڵام بازارێت باز لە پلان و تاکتیکی پێش یاریەکە بکەین. سڵاوتان لە بێ من چنەر عەبدولقادر لە پیجی یاریگانێتەوە لە خزمەتتانە. گەیشتوونەتە قۆناغی پێش کۆتایی چامپیۆنز لیگ. چامپیۆنز لیگ بۆ زانیاریتان تا ئەم دەقەیە لە ڕابردووە و لە ئێستای و ئەکرێبرین لە داهاتوشدا گەورەترین و بەهێزترین و خۆشترین پاڵەوانێتی تۆپی پێیە. ئەگەر پاڵەوانێتێکی تر کراوە لەم بەهێزتر بۆ ئەو کاتەوە ئێمە ڕێگۆڕین، بەڵام تا ئەم دەقەیە چامپیۆنز لیگ هیچ کێبڕکێیەکی نیی و هەموو جیهانیش پیشگیری کردو وەکو خۆی مایەوە. ترس هەبوو کە ئەم یاریانە نەکرێت، بەڵام ترسەکە نەما و ڕۆژی سێشەمە و چوارشەمە هەردوو یاریەکە ئاکرێت. ڕۆژی سێشەمە ریال مەدرید پێشوازی لە چێلسیەکە، چوارشەمەش پاری سان ژێرمان میوانداری مان سیتیەکات. لە یاری ڕۆژی سێشەمەوە دەست پێ بکەین ریال مەدرید گەیشتووەتە ئەم قۆناغە لەو باوەڕەیانیم حەزی بەوەیە کە ڕوبەڕووی چێلسی بێتەوە، نەک لەبەری هەرچی شتێک، تەنها مەسلایانی تاکتیکی من سەیر دەکەم. لەبەرەوەی ریال مەدرید ئارەزووەکە یعنی لەم وەرزەیە گەرسەی زیدان کەین بە دوو شێواز لە تیپەکانی بردوێتەوە، یان تەواو کۆنتڕۆڵی یاری و یاریگا و وەسەتی کردو و بە هەموو حاڵەتی لە تیپی بەرامبەر باشتر بۆ وەکو بەرامبەر بە ئەتلانتا، بەرامبەر بە ئینتەر، یاری یەکەمی ئەتلەتیکۆ لە زۆر یاریا بینیمانە من بەگە بیرم نەبێ وای کردووە، یان ئەگەرزانی بەتی تیپی بەرامبەر خاڵی لاوازی چییە توانێتی لە ڕێگەی خاڵی لاوازەوە لێی بەرێتەوە. بۆ نمونە بەهێرشی پێچەوانە سەیری کرد بە یاری خێرا ناتوانین بڵێن هەموو هێرشی پێچەوانە، بەڵام بە یاری خێرا بەچوونە پێشەوەی خێرا ئەوەی کە پێڵێن بەعرم گەلن تەحەول گۆڕینی بەرگری بۆ هێرش بردن زۆر بە خێرا لە ڕیال مەدیدا توانی لەم ئاخیرانە سەرکەوتن برز بێنێت، توانی لەگەڵ لیڤەرپۆڵە کەی پێویستی بوو 45 دەقەی یەکەم زۆر باش بێ، کۆنتڕۆڵی هەموو شتێک بکات، کەی پێویستی پێی نەبوو توانی بەرگریەکی ناوچەیی باش بکات. لەبەرەوە بۆ ریال مەدید ئەوە ئاسانترین شتە کە تیم بە زۆرترین عەدەدەوە هجوم کاتە سەری ریال مەدید بە هێرشی پێچەوانە بە خێرایی بچێتە سەری و گۆڵی لێ بکات. بۆ ریال مەدید ئەوە ئاسانترین شتە کە بە درێژایە وەرزە لەگەڵ ئەو تیپانی وەکو لیڤەرپول و بەرشلۆنە یاری بکەن ریال مەدید کێشەی نییە. بەڵام گرنگی چامپیۆنز لیگ لەوەیە تۆ بێ بۆ هەموو قوتابخانە جیاوازەکان ئامادەبی. ڕوبەڕووی تۆخێل بۆتەوە، ڕوبەڕووی چێلسی بۆتەوە کە لە تۆ زیاتر بەرگریە. تۆماس تۆخێل چێلسی 21 یاریە ڕاهێنەری ئەم یانەیە 16 یاریان بە بێ گۆڵ یاریەکەی تەواو بوو، گۆڵی لێ نەکراوە. واتە هەموو شتێک لە چێلسیە واتە بەرگریەکی تند پاشان هێرش بردن، واتە بەرگری بە زۆرترین ژمارە پاشان چوونە پێشەوە، واتە زۆرترین یاریزان لە چێلسیە. تۆپ لە کوا بوو دایمەن دیقەت بن لە پشتی تۆپەکەەوە یاریزانی چێلسی زیاترە وەکو لە پێشی تۆپەکەەوە. بۆ نمونە لە لیڤەرپول ئابینی تۆپ لە قاچی ناوەڕاستە ئێسەیەکی سێ هوجوم و هەردوو تا دیفاعەکە لە پێشەوە، یعنی پێنج یاریزان دوو وەسەتیش دوو دیۆن تۆپ لە قاچی دیفاعەکانە. بەڵام لە چێلسیە ئەوە زۆر بەکەمیە بینی. لە چێلسیە تۆپە بینی بە کانتێ و جۆرجینیۆیە سێ دڵی بەرگری لە ناون، دوو باڵەکە لەم شانانە وەستاون، ماونت یان دوو هێرشبەریتر لە پێشەوە. یعنی لە چێلسیە یاریزان لە پێش تۆپەکەەوە زۆر کەمەوە، تۆ تۆپە تۆ قەت ئیشیکی ناتوانی بێرشی پێچەوانە بیکەی سەری. لەبەرەوە چێلسیەک بەو بارودۆخەوە لە بەرامبەردا ریال مەدریدیش ئێمە ئەزانین زێدان سوودی لە هێڵی ناوەڕاست بینیوە بۆ بەرگری بۆ هێرش بردن زۆر زەکە کریم بنزیمەش ئاستی و پێویست نەبوو هێرشبەرەکان و پێویست نەبوون بە کاسیمیرۆ و بە مۆدریچ و بە تۆنی کروس تۆپ گۆڕی ئەمانە یاری بردوێتەوانێ. بەڵام لە ئێستای بۆ ریال مەدرید بە بڕوای من زۆر زۆر قورسە، هەم لە بەرەوەی تۆخێل ڕاهێنەرێکی تاکتیکی زیرەکە، هەم لە بەرەوەی یاریزانی زۆر باش و پێویستیە، هەم لە بەرەوەی لەلایەنی دیفاعیەوە چێلسی زۆر زۆر بەهێزە، لەلایەنی یاریکردنی سیستەمی بەرگریکردنەکەی چێلسی زۆر زۆر باشە. لەبەرەوە ریال مەدرید ئەو کێشەی ئەبێت بۆشایی زۆر نییە لە دواوە. ڤینیسیۆس بە ئیسراحەت ناتوانێت هێرشی پێچەوانە بەرێ، ڤالڤێردی ئەم یاریانی ناکە، یاری دوایەوە ناتوانێت بە ئیسراحەت لەو لایەوە بڕوێ. یعنی لەبەرەوە بە بڕوای من ئەوە کێشەی تر زێدان پلانی دووەمی چییە؟
چون کنترلی ناوەڕاست دەکات ئەویان ئەبێ چاوەڕێ بکەین. بەڵام ئەمەی کە منەی بینم ئەو یارانەی کە لەگەڵ لیڤەرپول و بەرشلۆنا کردی لە ڕابردۆن بەرامبەر بە چێلسی ناکرێ. زیدان یا ئەبێ پلان و شێوازێکی ترمان پێشپێشکەش بکات یان زەحمەتە بەو شێوازە لە چێلسی بەریتەوە مستەحیلە. ناتوانی بەوش چکم چێلسی ئەوە زۆر نایەتە پێش دوێشی پێچوانی ببەنی. یەکێ لە پلانەکانی کە زیدان پشتی پێ ئەبەستێ بۆ دۆزینەوەی بۆ شایەتی بی بەرامبەر بۆ نمونە. توب لقاتی ناتشوه، اتی تو ولایت شب اگر وارانی هدی که هست ناتشو بو تعریف عکم مندی جایی نکبت با مارسلویه تو، الیه تونی کروز بخیرای تو فکر نگوره بله راست، لاله راست که وسیر که مدیش بخیرای، ام توب گورینی ریال مدید لبرامبر لیورپول شامینی من واقعی با شاید تیپی برامبر آدوزی تو، اتوانه لگل چلسی ابم شوازه با شاید ل کان آدوزی تو چکم اگر بی تو دو بالکی چلسی ریس جیمس و چیلویل یان الونسو اگر بیت و زور پس ندواوا لتنیش کانتی و جورجینو کمک باشایی هه اعلویایا اتوانی لیا باشایی بدوز نوانی تیاگو سیلوا خیبره یکی زور باشایی با تختیه کردن لبروا باشایی لچلسی از زور کما لیرشی پیچوانی باشایی کما لبروا به زیدان پلان کشوازی که تازهی پی بی بایی که بتوانی لە چێلسی بەرێتەوە بۆ من باسی هەردوو یاریەکەم بەگشتی بۆی بتوانێت چێلسی کێشە بۆ چێلسی دروست بکات. سەبارەت بە تۆماس توخل بێگومان ئەوەکو وتمان لە دوای لامپاردۆ کە هات 21 یاریە 16 یاری گۆڵی لێنەکراوە تیپەکە لەوپەڕی باشیایە ڕاستە تووشی شکستی وێست برۆمیس بوو زۆر چاوەڕوان نەکراو بوو بەڵام بەگشتی سەیرەکەیت چێلسی لەوپەڕی باشیایە همو پێکهاتەکەی ئامادەیە لایەنی بەرگری زۆر بەسەر تیپەکەیەوە زاڵە لە پێشەوە هێرشبەرەکان باش نین یان باش نین یان هێشتا بە پێشەوە لە پێشەوە ڕانەهاتوون پێکەوە یان ئیلسیجام یان ڕانەهاتوون پێکەوە یان ئەوەیە کواڵیتیەکەیان هێشتا لەگەڵ پریمیەر لیگ نەگونجاوە یان ئەوەیە عەدەدیان کەمە ئەمان هەمووی وای کردووە کە توخل پیش به برگری بسته با برنو و همان و پلانی که لغم روش از زیدان بومگا پی کردونه که تو بینی هیل گلاواز راین رزیری کن به هلکان ایتا چهار سره کن لبرو با تو خیلیش بارودوخی ریال مدین سیره که پیکانی زوره مندی یاری نکا نظام راموز گراو تو با آماده بس والوردی کل کورونایش چاک با تو بلا مهره به کارنتینه بیه لبرو ریال مدین نقصانی هیا کێشەی هەیە بەڵام تۆنی کروس گەڕاوە تۆ سیانەکەی ناوەڕاست گەڕاوە تۆ لەبەرەوە بە بەدڵنیاییەوە من پێشبینیەکەم توخیل بە هەمان شەوە یاریەکی داخرا و قورس لەگەڵ ریال مەدرید بکات کە لە دوای چوار یاریە سێ یاری بێ گۆڵ کۆتایی هاتووە یاریەکە داخراوە بێ قورسە بێت تۆپێکی وەستا و تۆپێکی دوور فاولێک شتێک ئەتوانی تۆ گۆڵێکی پێ بکەیت و لەوانە یاریەکە هیچ بە هیچیش بێ لەبەرەوە یاریەکە بووە بە کراوەیی نابینم هەستەکەم بەڵام ئیتر بابزانین تاکتیک و پلان و لێهاتووی ئەستێری هەردوولا چۆن ئەتوانن ئەم یاریە قورسەمان بۆ یەکلاییکەنەوە بریتان لەچێ هەفتەی دوای ئەوە ڕاستەوخۆی یاری گەڕانەوە ئەکرێت لە یاریگای چێلسی. لە یاری دووەم ماندا ڕۆژی چوارشەممە پاری سان جەرمان مانزێت یاریەکە لە یاریگای پاری سان جەرمانە. تەبعەن زۆر لام سەیر بوو ڕۆژی یەکشەممە مانزێتی یاری کرد عادەتەن ئەو تیپانەی کە چامپیۆنز لیگ لەم خۆناخۆسانە هێنە هەمووی ڕۆژی شەمە یاریەکە لەگەر سێ شەمە چوار شەمە یاری بێت پاریس هەم لە دەرەوە یاری مانسیتی هەم لە دەرەوە یاری هەیە هەر ئەبێ سەفەر بکە هەمیش ڕۆژی یەکشەمە یاری کرد لە تەبعەن لیکەپی هەبوو تەنانەت پێشبینیمە کە گواردیۆلا زۆرێک لە یاریزانە سەرەکیەکان یاری پێنەکا بەڵام دیبرۆین یاری پێکرد فۆدن ئێستا سەرەکیە وۆڵکەر یاری کرد ڕۆبن دیاز یاری کرد یعنی سەیرمە کرد وەڵحاڵ کێشەی نەبوو پێکانی نەبوو یاریەکەی بردەوە ئەوە باشە بەڵام ئیتر ئاسان نییە بۆ هەردوو تیپ تەبعەن ئەم دوو تیپە یەکیشیان ئایدی سوپەر لیگە هەرچەند تیپە ئینزیەکان زوو هاتنە دەرەوە بەس پاریس بە هیچ شێوێک لە سوپەر لیگا نەبوو. تەبعەن بۆ مان سیتی بۆ ئەم یاریە ئەنە هەموو بانزانی قورسە بەڵام لە چییە لایەنێکە قورسە ڕوبەڕووی تیپێکە بێتەوە کە خاوەنی دوو سوپەرستارە لە پێشەوە هەموو دەقەیەك ئەتوانی کێشەت بۆ دروست کرد بە تایبەتی تۆ مانسیتی کە حەزی لە کۆنتۆلی تۆپە حەزی لەوەی کۆنتۆلی یاریگا بکات دۆمینەیت یاریگا بکات بەڵام پاریسێک لە ئێستایە
ایش حزی لو جویه که با من به پیشانی یاری که ریال و چلسی حزی لو توب لای توبه ام توب که قطع کنو بی که به هرشی پیشانه اما ترسه با منسیتی لگل ایشیا پاریز روبروی برمیون خیلی بود و که هیم از این چند به هز با برمیون چند خیلی هر یعنی که بلان پاریز توانی قناقه که تپرینه و بسر برمیون خسر کرده یعنی یکی یه بردو یعنی یکی بدارم بلان بجوازی گل هسته با لبروا اوی که با من یعنی جی بیکرنوی اوی اه گواردیولا هر پلان و شوازی خوی یعنی که ببی جدان اوی که امباپی یان نیمار چه نیه یان نه به طاقاتی پا از اوتین عدد نه چهده پیش رو لوو چه گردوگان و رودری یا فرناندینو را بدوان یاری کنی لبرو بی لوا کمو و لوو چه کانسیلو به تو ناوراز لبروی کمو به فری هرشی پیش آنه که کانسیلو و واقعانو جان سریعا لبرو لام گرنگا چکن بدلنیایی و پوچتینو ایش لسر شوازی یاری کردنی گواردیولا اکا پوچتینو بی لوا اکا تو که چون گواردیولا چون یاری که ام بتوانه ضرری لیه بابا ام گواردیولا زور به کارت کن تنها بیلیو کرد تو خوی چون یاری که تیپا که چون اتوانه هلی گل دوز که چون سرگزم برز بینه به گمان یاری که زور گرین که زور قصه با هر دولا راست با پاریز روبروی برمون خیلی با که اما زنی بلا امون لیواندوفسکی تیانه بود و میشن یاری کنی هرشکانی برمون یک لسد یک خیرایی پیو دیار بو پام امانی سیتی زیاتر به هر شکانیان خیرایه بلان با پلان و با تاکتیک اران برای هر شی اشوایی یک لسر یک نیه اوی بایر میرخ یک لسر یک توپی برز بو بناوز ام اموانیه ام توپی برز نیه ام زیاتر پاساتی ورده جگور که مارکینیوز گر راوت و یاریه که اصاره که و اصاره که نوی نظر بلان اگر ترکیزی تاو نکی لهمو دقیقه فودن و ریاض محرز و دیبروین و امانه ضرر لیه برنارو سیفان لبروه یعنی کردن برابر با سیتی زور قرصه زور ایسا عزا سیتی همو لیک پیش بینیوا کن که به هسترین پاله روی چمپیونز لیگا زور خیلی زوریش گمان یعنی لگواردولا هی باور یعنی پینی ها لچمپیونز لیگا بردان هم خلاقانه اشکستی گور اینه لسیتی ها یکم زیاد دیب کرده پیش کتای پلا میتونی یعنی که تابلی قرصه تابلی تاکتیکیه تابلی ورده کتو تو سر گواردولا که آیا چنه کنترولی توپکه چنگ هرشی عددی زور اچه تا پیش شوا ام شتانا چون که اجینا پاریز فشاری برزکا سرتا دعاییت دعاوا ایوه گول چون اولی گول بکاو دعایی بیت دعا برگری مشکلی اینگه لگل برگری هرشی پیش شوانا هم پوچتینو پی خوشا هم شوازی دی پکش وایا که اتوانی لناو راستا و لغی ویراتی و گانگی و لغی پارادیس و امانو تو بگیرید هیش برکن دفاعی چی نزم بکن لبروی یاری که تابلی ورده تابلی تاکتیکیه تابلی قرصه بلا میتونی خیرنوی هر دو راه هنر گرنگا هر دوله پاری منسیتی لناو خوی اجامی چی بردو و هفته داد و یاد وقت پریمر لیگ یک لایه کاتو بلا پاریز ده لخولی فرانسی دومو منافسه که لیوه زور لیلاتو تو پیشو لبرو بدلنیایی و یاری که زور به هزه بیه بدلنیایی و به یک یاریش طلاب نامیه بدلنیایی و هفته دوه اوهشتا یاری که زور گرنگتره بید لبرو یاری یکی تاکتیکی وردی زور گرنگ و کوتم ام یاریا یکم یاری چمپیونز لیگ دوه مسئله سوپر لیگ قصه یکی زور هی تران لیاری زارکان یا پرسی لباران یا پرسی لو باوران یوفا تولا لطیبا کم کاتا و تبا تولا لچیب کاتا و دو یان انگلیزه که هاتون تا درو من سیتی و چلسی ریال مدید یشتا لپالوانی تکه باو خوانی پالوانی تکه خوی بخوانی بخوانی ازانه پاریسی هر تیانیه ام قصانه هی بلا باوی که ایمینی وارو یاری گو اوان اگر بیتو شتیوار رو باد اگر بیتو شتیوار رو باد زور بخرابی لسر یوفا که بیتو زور چشه ایجی گوره بی زور چمن لسر این لو باوران ناوبجیوان حالی که اسایش که خلقی بیاد تو با او بسری لبرو چایی که زور لسر یوفا من بس به حالی خون پیش بینی نکم یوفا که به تحلی واقعورو اگر که به تحلی واقعورو کوتای الکساندر زیفرین سر که یوفا او هم دسته ایم از کم زور خطر تو هیچ گمانه بودید که برامبر بیانه جی گوری و کوریا و مدید یه هشتی پیشی که چمپیونز لیگ گرنگا
چاوەڕێیارەکانی سێشەممە و چوارشەممە بن ئێمە لە یاریگانێتەوە لە خزمەت تانین سەردانی یاریگە ئاستارت بکەن بۆ ڕیزبەندی و بۆ هەموو وردەکاری خولەکان پێش یاریەکان دوای یاریەکە بەڵای بە چامپیۆنز لیگ لەگەڵتان نابین سوپاس بەوە